پیرۆزە ئینشاءاللە. بە ناوی خوای گەورە و میهرەبان. خەڵکی خۆشەویستی شاری هەولێر و هەموو کوردستان، خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەین بۆ کردنەوەی پرۆژەیەکی تر کە دەکەوێتە خزمەتی هەموو هاوڵاتیانی کوردستان، بەڵام بە تایبەت بۆ بەستنەوەی شاری هەولێر بە دهۆک کە ئەم بەشە مابوو، ئەوەش جادەی 120 بە ڕێگای دهۆک دەبەستێتەوە کە ئاسانکارییەکی زۆر دەکات بۆ ئەو هاوڵاتیانەی هاتوچووی پێدا دەکەن. من دەستخۆشی لە کۆمپانیای جێبەجێکار، کۆمپانیای هێمن دەکەم کە بەڕاستی بوونەتە جێگەی شانازی خەڵکی کوردستان کە بە شێوەیەکی زۆر ستاندارد و لە وەختێکی زۆر قیاسیدا دەتوانن ئەم جۆرە پرۆژانە جێبەجێ بکەن. دەستخۆشیان لێ دەکەم، هیوادارم سەرکەوتوو بن و هیوادارم ڕۆژ بە ڕۆژ بتوانین کوردستانمان خۆشتر بکەین و پرۆژەی باشتر بخەینە خزمەتی هاوڵاتیان. جارێکی تر پیرۆزە لە هەموو لایەک. زۆر جار هەمیشە پیرۆز. سوپاس بۆ جەنابیشت دەست بەری سوپاس.